کچی گاور دڵی بردم، عەشقی بووم و بیری کردم. تاشا دنیای من وایە، من بریندارم بمرم. کەلەمایە دریان توند دەبی دێنەکە زریان چایەتی ئەمنیش کوز گۆرانیان دەرم دەمێ زەوقیان بکەمەوە. هەموو کوردستانی بگەڕێ ئەگە مشتەریەکم گلەی لە چای من هەبوو وەعد بی چی دێ دەیدەمێ. چەند کەس هەیە لەگە عایلەکەی رێک نەکەتیە دەرێ بۆ چای لەگە عایلەکەی پێک هاتیمەوە. وەڵای ئەوە تێ. حەزم لێیە وەڵاهی کاک ئارین بێ باشە کاک ئارین ئەرێ وەڵا زۆر غەربی دەکەم. بینەرانی پایتەخت میدیا لە هەر کوێیەکان سڵاوتان لێ بێت، ئێستا هاتوومەتە لای ئەو گەنجە ڕووخۆش و قسەخۆشەی کە لێرە و لەوێ لەگەڵ فرۆشتنی چا گۆرانی دەڵێتن و دڵی ئەو کەسانە خۆش دەکات کە سەردانی دەکەن. هاوکات ئەو داوای لە هەر بەرپرسێکی شاری هەولێر کردبێت هاتوویتە هاتووەتە لای و چایەکی لەگەڵ خواردووەتەوە و زریان چایچیش گۆرانیەکی بۆ گوتووە. کاک زریان وەرە ئێرە با گفتوگۆیەک بکەین. سڵاوت لێ بێت. سەلامەت بی زۆر سپاس. سوپاست دەکەم بۆ ئەم دەرفەتە. سەیری کامێرەکە بکە. سەلامەت بی زۆر سپاس برا گەورەی زۆر بێ خۆشحاڵم بکە. کامیرەی پایتەخت دایتێرە زۆر ئەو سەردانەشی خۆش بوو جوان بوو بەڕاستی پێ خۆشحاڵم کە هاتیدنا کەس زریان چایەچی بەڕاستی زۆر زۆر لۆمە سەربلندی و شانازیە. باش کاک زریان پێم بڵێ ماوەی چەندە چا دەفرۆشی؟ وەڵای 12 سال ئەوە زیاتر. 12 ساڵ؟ هەر لەگەڵ باوکتی یان؟ بەڵێ بەس لەگەڵ بابم لەگەڵ برامم. لەگە دوو کوڕەکەمم. سەرەتا چۆن بوو هاتوویتە ناو کاری چای فرۆشتن؟ وەڵایی یەکەم جار کە دەستم پێ کرد لەگە بابم هاتم دەوام دێمەوە دێمە چایەخانەی چۆ لۆ من سەر بلندیە بەڕاستی ئەو تشتانە بکەم. دڵخۆشی بەو کارەی کە ئەرێ وەڵا زۆر دڵخۆشم چونکە ئارەقە و نیچوانی خۆم بێ پەیا دەکەم لە باندێ. ئەرێ وەڵا. سەرەتا کێ باوکت دەستی گرتی بۆ ئەو؟ بەڵێ باوکم دەستی گرتم بەو ئیشەی دوایش بەخۆم هاتم. بەڵێ. ئێستا منداڵەکانیشت وەک خۆت گەورە کردووە بۆ ئەوەی چای بفرۆشن؟ بەڵێ بەڵێ. هاوکاریت دەکەن ڕۆژانە؟ بەڵێ ئەوە هەردووکیان ئەوە و ئەوتەیە مالیک و هەریاگم بەڵێ. هەردوو کوڕەکەت هاوکاریت دەکەن؟ بەڵێ. باش کاک زریان پێم بڵێ چ هەستێکت هەیە کە داوات لە هەر بەرپرسێکی هەولێر کردبێت هاتووە لات؟ ئەمن زۆر زۆر پێ خۆشحاڵم کە کاک بارزان قەساب هات دەکەن زریان چایەچی زۆر بە گەورەی دەزانم. زۆر ڕێز و احترام هەیە لۆ کاک بارزانی وچی چاوی خۆم خۆشم دەوێ کاک ئومێدیش هەروەتر ئەویشم خۆش دەوێ ناتوانم برێم وەڵا کەسیانم خۆش ناوێ هەردووکیان برایم نن و برا گەورەیم نن و ئەمن پێ خۆشحاڵم کە هەردووکیان هادەکە زریان چایەچی بەڕاستی زۆر پێم خۆش بوو کە هەردووکیان سەردانی منیان کرد دلیان نەشکاندم و ئیشەڵەش قەت دلم ناشکێنن. حەز دەکەی ئەو جارە کێ سەردانت بکا؟ حەزم لێیە وەڵاهی کاک ئارین بێ باشە کاک ئارین ئەرێ وەڵا زۆر غەربی دەکەم ئەرێ وەڵا ئەرێ وەڵای وچی ئەرێ وەڵای زۆر زۆرم خۆش دەوێ بە پڕ پڕ بە عەز بە عەز عەزم لێ بێ پڕ بە عەز. باش کاک زریان تا چەند دڵت خۆشە بەوەی لە کەش و هەوایەکی ئارام و سەقامگیری هەولێری پایتەخت سەرقاڵی فرۆشتنی چای؟ وەڵایی برام ئەگە هەموو شتەک بەلایەکی ئەگە بەس کاک بارزان نەبی لەو دنیای ئارامی و شارەی نییە بەڕاستی قسە خۆشە ئەمنوە دەرم و هەوەشم گۆتیە. ئەرێ وەڵا دڵت خۆشە لە کەشێکی ئارام و ئەرێ وەڵای زۆر دلم خۆشە ئەرێ وەڵا زۆر دلم خۆشە. زۆر دلم خۆشە بەڕاستی چایەکەشمان هەموو کوردستانی بگەڕێ ئەگە مشتەریەکم گلەی لە چای من هەبوو وەعد بی چی دێ دەیدەمێ کەس گلەی لە چای من نییە. هەتا چایەکەی زریان چای چی هێندە بەتامە کە کەس گلەی لێی نییە. بەڵێ. نهێنی ئەوە لە چیدایە کاک زریان؟ ئەمن نهێنیەکەی دەشارمەوە بە کەس نارێم. نهێنیەکەی دەشاریەوە؟ ئەرێ وەڵا. بەس زۆر نەفەرم گۆتیە چایان دانایە. ئەرێ وەڵا. ناتەوێت هیچ کەسی تر گەورە بکەیت فێری چای بکەی بەو شێوەیە؟ هیچ نا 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 وەڵای ئەوە تێ. کاک زریان بەڵێ. باسی هونەرەکەتم بۆ بکە لێرە و لەوێ گۆرانیش دەڵێیت ئەمە چۆنە؟ بەخوا یەخە عەزی دەزانین کو عەزی مشتەری خۆمە کە مشتەری لەگەرم باش بم گۆرانیەوە دەرم کە هەندێک مشتەریش هەیە بە نەعیەشکە ئەوم دەکەن ئەمن ناتوانم لۆیان برێم. ئەرێ وەڵا. زیاتر گۆرانی بۆ کێ دەڵێی؟ وەڵای بۆ گەنجەکان دەمەوێت دڵیان خۆش کەم. لە کەیەوە تۆ گۆرانی دەڵێی؟ وەڵا لە مێژە. لە مێژە وەڵا. لە مێژە؟ ئەرێ وەڵا. حەزت بە دەنگی کێیە؟ وەڵای فەراز زیرەک بی، ڕزگار هەولێری بی ئەوانە. ئەرێ وەڵا. بۆچی حەزت لەو دەنگە؟ وەڵای ئەخە دەنگیان خۆشە. ئەرێ وەڵا. با ئەو پرسیارەت لێ بکەم. لە هونەرمەندەکان ناوی سێ هونەرمەندت پێ دەدەم بزانم حەزت بە دەنگی کامیانە زیاتر؟ ئەردەلان بەکر، زیاد ئەسعەد، زەکەریا عەبدوڵڵا. ئەردەلان بەکر. ئەردەلان بەکر. دەتوانی کۆپلە گۆرانیەکی ئەردەلان بەکرم پێ بدەیت؟ ئەی کچی گاور دڵی بردێ عەشقی بوومە پیری کردم کچی گاور دڵی بردێ عەشقی بوومە پیری کردم تازە دونیای من وایە من بریندارم بمرم تازە دونیای من وایە من بریندارم بمرم بیزاریە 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 ئەم ژیانە نەچاریە ئەم ژیانە نەچاریە خۆشەویستم بۆ من نەبووی خۆشەویستم بۆ من نەبووی دونیا چیە دونیا چیە دونیا چیە دونیا چیە بۆمی پەنجاری تاریکی بۆمی پەنجاری تاریکی کوژایەوە کوژایەوە بزاریە بزاریە ئەم ژیانە نەچاریە. کاک زریان هەر بمێنیت دەنگت نەڕزێ باسی چایەکە با بکەینەوە چۆنە هەر کەسێک دێ بۆ لا تۆ کەیفت پێی بێ گۆرانی بۆ دەڵێیت؟ ئەمن گەنجەکان زۆری کە سەردانی لێ دەکەن عەزم لێیە ئەمن بەڕاستی زۆر دریان ناشکێنم ئەگە دریان بشکێنم عادز دەبن ئەمن دریان ناشکێنم کە ئەو برا خۆشەویستانە کە دێن لێرە ئەو گەنجانە کە لە مایە دریان توند دەبی دێنە کەس دریان چایەتی ئەمنیش کوز گۆرانیان دەرێم دەمێ زەوقیان بکەمەوە کە زەوقیان دەکەمەوە کابرا هەیە موبایل دەردێنی هەیە تەسوور دەکا هەیە پشتیای دەکە هەیە پێم خۆشە پشقیادیش بکە بەس نایە پشقیادی ئەوهانە برێم لە خۆی بەرز کاتەوە ئەم شتانە پێم مهمە. هەیە دڵی دڵی تۆ شکا. هەڵێ هەیە دلی شکاندیمە بەس قەید نە گەردەنی ئازابی. گەردەنیان ئازاد. بەڵێ زۆر گەردەنیشان ئازادەکەم و لە ڕای خوای. لە ژیانتدا هیچ کەسێک دڵی تۆی شکاندووە جگە لە مشتەریەکانت؟ نا هەندە نەفەرێ دلی شکاندیمە بەس قەیدی نییە. ئەوەی ئەوە نادە دژێ ناگۆدرێ قەیدی نییە گەردەنی بە گەردەنیان ئازابی هەم لایەکی. باش کاک زریان تۆ بەو دەنگە زوڵاڵەتەوە گۆرانی دەڵێیت و چا پێشکەش دەکەی لە شەقامێکی هەولێر پێم بڵێ کە گۆرانی دەڵێی هیچ کەسێکی تایبەت هەیە لە خەیاڵت گۆرانی بۆ بڵێی؟ نا وەڵا نا هەر ئەو مابوو نا بەخوای هیچ کەس نا نا. ڕۆژانە چ کات دێی بۆ ئێرە؟ وەڵای سەعات سێ دێم ئەندەزان مەغریبان دێم سێ دێم بەس بام سەعات یەک و نیو دێ. مام عەزیز سڵاوت لێ بی. عەلەو عەلەک سلام سەر چاوم. باشیت؟ وەڵا عەیبی نیە لە خوا بەزیاد بی. یاڕەبی باش بی. لەگەڵ کاک زریانی کوڕت ڕۆژانە چۆن مشتەریەکە یەک قسە پێ حکومەت حکومەت ئەمە ڕازیە ئەمە لە حکومەت ڕازینە ئێرە و ماڵێ خوای مادەم حکومەتەکەمان حتا بمینی سەربەزین ئەو حکومەتە لە دەستمان بڕوا ئیشەکەمان فەشەل دەینێ بەخوای بەخوای ڕاست ڕاست دەلێم کاک بارزان کاک ئومێد هەرچی دێت ئێرە شانازی پێوە دەکەین نیعمەتی خوایە کە نەگەن نیعمەتی خوا سەد جار نیعمەتی خوایە ئەمە تەواو یعنی ئەوە تەواو. مشتەریەکانی ئەوانەی کە دێنە ئێرە چێن هەیە لە دەرەوەی هەولێر بێ سەردانتان بکە یان لە دەرەوەی کوردستان؟ وەڵاهی نەک عام دێن عام لە بەغدا دێن لە سلێمانی دێن دێن ئیشیان هەیە و دەڕوا و دەرێ وەڵاهی چاکەتان ممتازە ئەوەیە. خەڵک چی دەڵێ لەسەر چایەکە؟ وەڵاهی خەڵک هیچ نالێ دەرێ ئێ دەست خۆش بی دەرێ کاکە ئەو چایە بەڕەنگە دەرێ ما بیخۆ دەرێ ڕامرداک و بابەت ئەوە دەرێ. دەڵێن چایەکە ئێوە تایبەتە و ئۆی ئەرێ وەڵڵا کابرا یەک چای دەخوا دەیکاتە دوو ئەرێ وەڵڵا چەند کەس هەیە لەگە عایلەکەی ڕێک نەکەتیە دەرێ بۆ چایەکە عایلەکەی پێک هاتمەوە ئەوە یەک چای. ئەرێ بەخوای. ئەم چیز معزە نەک لە پاش لە پێش بەغیلاب قسەی بکەم. کاک زریان لێرەوە چی بەو کەسانە دەڵێی کە تۆیان خۆش دەوێتن و ڕۆژانە گوێ لە ڤیدیۆکانت ئەمن دەگرن؟ ئەمن زۆر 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 سوپاسی ئەو برادەران دەکەم سوپاسی ئەو گەنجان دەکەم کە ئەوانەی سەردان ئێرە دەکەن کە ئەوانەی کە دێنە ئێرە سایەتی وەستا زریانی یان وەستا عەزیزی دێن ئێرە ئەم پێ خۆشحاڵم بەڕاستی بەڕاستی ئەمن خۆم بە گەورەی نازانم بەس خوا گەورەیە. بەڕاستی هەندێک تشتێکە و گەنجان دێنێرە هەندێک تریان تون دەبی دێنێرە چاویان خی لێ دەباری ئەمنەوەی ناکەم دەمەوێ دریان خۆشتەوە هەیدی تێ دوو سەڵی لەگە دەکەم دری خۆش دەبی ئەمن ئەوەی زۆر لە درم خۆشە نامەوێ گەنجی ئێرە بەڕاستی بستاو بەریتانی ئەو جیانە پێم خۆش نییە گەنج خۆمان لەکنە خۆمان بینێتەوە نەک بچی لێم دەریشکە ویانە برایە من عەزم لێ لەکنە خۆمان بێچیاش خۆ بەخۆی پارەشی دەمێ وەکی برایەکی خۆم ئێرە وڵاتی خۆمانە. پەیامت چیە بۆ ئەو گەنجانەی کە کوردستانیان بەجێ هێشتووە؟ وەڵاهی ناخۆشە هەیە داک و بابی خۆی بەجێ دێلی زۆر ناخۆشە بەخوای کاکە زیان و دەکەن و دەکەن و بەس گەنجی خۆمان دەڕۆن لۆ دەڕۆی کاکە ناعە. خۆش نییە لۆ داک و بابە لۆ دری ئەو داک و بابەی دەڕەنجێنی کاکە ئێستا من چەند ساڵە شێستەیمە دەرێ ئیش نییە وەڵا ئیش هەیە ئیش هەیە لۆ نایە بکەی کاکە لام جێکی ئیش هەیە لە کوردستان کو دەبی ئیش نەبی. لە دوایە زیاتر گەنجانی کورد بۆ چ مەبەستێک دەڕۆنە دەرەوەی وڵات؟ کاکە لۆ چ دەچن لۆ ڕابواردن دەچن هەندەکیان پیاو درۆی نەکا ئەمن یەک بەخۆم دەرێم لۆ ڕابواردن هەندەکیان دەچن بەس ناکرێ و ناشبی. ئەگەر قسەیەکت مابێت؟ نا واللە تەواو. نەماوە زۆر سوپاست دەکەم خۆشەویستی کاک زریان ئەوەی کە گوێبیستی بوون گوتەی ئازیز و خۆشەویستی هەولێریان زریان چایچی بوو کە ڕۆژانە تاکو درەنگانی شەو لەم شەقامە سەرەکیەی هەولێر لێرەدا لەسەر شۆستەیەک سەرقاڵی فرۆشتنی چایە و هاوکات هونەرەکەی خۆی پێشکەش دەکاتن و گۆرانی ئەردەلان بەکر و فەرهاد زیرەک و ڕزگار هەولێری و چەندین هونەرمەندی تری دیار و خۆشەویستی هەولێریان دەڵێتەوە و پێشکەشی میوانەکانی دەکات.